خوش ویستان لە موانیدا باسی ئەوە ئەکەین چۆن لەناو ئەڕێیەکە گەورەترین و بچووکترین ژمارە بدۆزینەوە. واتە ئەگەر پرینتی بکەین بنووسێ گەورەترین ژمارە شەشە بچووکترین ژمارەش دووە. کەواتە بۆ ئەو مەبەستە ئێمە ڤاریبڵێکمان پێویستە، ڤاریبڵەکە ئەبێت سەرەتا پێش ئەوەی کە باسی ڤاریبڵەکە بکەین تۆ چۆن بتوانیت فکری پرۆگرامەکە چییە؟ فکری پرۆگرامەکە ئەوەیە کە تۆ چۆن گەورەترین ژمارە بدۆزیتەوە، کەواتە ئەبێ یەکێک لە ژمارەکان وەرگری بەراوردیکەی لەگەڵ هەموو ژمارەکانی ترە. بۆ منە ئەڵەی دوو چوار و شەش کامیان گەورن شەش گەورەیە، کەواتە چوارەکە ئیمالەکەم. پاشان شەش و پێنج کامیان گەورەیە شەش گەورەیە، شەش و سێ شەش گەورەیە، شەش و دوو شەش گەورەیە. کەواتە بەم شێوازە تۆ ئەبێت یەکێک لە ژمارەکان وەرگری پاشان بەراوردیکەی لەگەڵ ژمارەکانی ترە بۆ ئەوەی گەورەترینیان بدۆزیتەوە. بۆ بچووکترینەکەش هەر بە هەمان شێوەیە، بەڵام هێمای بچووکتر بەکاردێنی. با سەرەتا ئێمە گەورەترین ژمارە دۆزینەوە، کەواتە ژمارەیەک ڤاریبڵ تاریف دەکەین بۆ منە بە ناوی ماکس، واتە گەورەترین، یەکسانی ئەکەین بە یەکێک لە نرخەکان، واتە یەکێک لە نرخەکانی ئەڕێیەکە. هەر کام نرخەکان بێت ئاساییە. بۆ منە دەنووسین ئێکس ئۆف سفر، کەواتە ئێمە ماکس، ڤاریبڵی ماکس یەکسانی ئەکەین بە ئەندێکسی سفری ئەڕێیەکە. کەواتە ئێستا کێ ماکس چنی تایە؟ ژمارە چواری تایە. دین ماکس بەراورد دەکەین بە سەرجەم نرخەکانی ناو ئەڕێ. ئەگەر یەکسان بوو ڤاریبڵەکە ئەگۆڕین ئەکەین بە گەورەترین ژمارە، ئەگەر یەکسانش نەبوو ئەوە ئیهمال دەکەین. کەواتە بە پرۆگرامەکە گوجاری پێشوو دەکەینەوە لە سفرەوە دەست پێ بکات. ئەم ئایە هەتاوەکو ئێکس بچووکتر بێت لە ئێکس دۆت ئای، بچووکتر بێت لە ئێکس دۆت لێنگس ئای پلەس پلەس. باش، ئەمە تا کۆتایی فۆرەکە ڕوا. لێرە مەرجێک دانین، واتە ئەفێکە نووسین ئف ئەڵین ئەگەر ماکس، ئەگەر ئەڵین ئەگەر ئێکس ئۆف ئای، واتە نرخی ناو ئەڕێیەکە، نرخی ناو ئەڕێیەکە گەورەتر بوو لە ماکس، ئەوە ماکسم بۆ یەکسان کە بەو نرخە. واتە چۆن؟ سەرەتا چییەکە؟ ئەڵێ ئێکس ئۆف ئای، ئێکس ئۆف ئای چەنە؟ ئێکسی سفر. ئەڵێ گەورەترە لە ماکس، ماکس چەنی تایە؟ چواری تایە، چونکە لێرە یەکسان من کردو بە ئەندێکسی سفر. ئەڵێ چوار گەورەترە لە سفر؟ نەخێر، ئیشەکەمان بۆ مەکە. بەڵام ئەگەر گەورەتر بوو ئەڵێین ماکس یەکسان کە بە ئێکس ئۆف ئای، واتە یەکسانی کە بەو نرخەی کە لە ماکس گەورەترە. کەواتە لە ئەندێکسی سفر کاتێک ئەڵێ ئەندێکسی سفر کە ژمارە چوارە گەورەترە لە ماکس، ماکس چی تایە؟ ژمارە چواری تایە. ئەڵێ ئەگەر گەورەتر بوو ئەم ئیشەم بۆ بکە. کەواتە لە حاڵەتی یەکەمە ماکس ئێکس ئۆف ئای گەورەتر نییە لە ماکس، کەواتە ئیشەکەت بۆ ناکات. ئەچێتە ئەندێکسی دوایەوە. ماکس هەرچەنی تایە؟ هێشتا چواری تایە. ئەندێکسی یەکی ئەڕێیەکە ئەڵێ ئێکس ئۆف ئای گەورەترە لە ماکس، بەڵێ، چونکە شەش گەورەترە لە چوار، کەواتە ئەڵێ ماکسم بۆ یەکسان کە بە ئێکس ئۆف ئای، کەواتە ماکس لە چوارەوە ئەگۆڕێت بۆ شەش. بەم شێوازە لە ئەندێکسی یەکە ئەڕێیەکە چیە؟ ژمارە شەشە. ماکس لە حاڵەکات یەکەمان نەگۆڕێ، هەر ژمارە چوارە. گەتێتە ئێرە، ئەڵێ شەش گەورەترە لە چوار، بەڵێ، کەواتە ئەگەر گەورەتر بوو ماکسم بۆ یەکسان کە بە چی؟ بە ئێکس ئۆف ئای. ئێکس ئۆف ئای ئەگەر مەرجەکە ڕاست بێت گەورەترین ژمارەی تایە. هەتاوەکو کۆتایی بەم شێوازە دەڕۆ. ئێستا ماکس چەنی تایە؟ شەش. ئەڕوات ئەڵێ پێنج گەورەترە لە شەش؟ نەخێر، چونکە ئەبێ بە ئەندێکسی دوو، ئەندێکسی دوو ژمارە پێنجی تایە. ئەڵێ گەورەترە لە شەش؟ نەخێر. ئەچی ئەڵێ سێ گەورەترە؟ نەخێر. بۆ منە ئەگەر ئەمە حەوت بێت، حەوت ئەچێتە ئەندێکسی کۆتایی. ئەڵێ ئێکس ئۆف ئای کە ئەندێکسی چوارە ژمارە حەوتی تایە، ئەڵێ گەورەترە لە ماکس، ماکس چەنی تایە؟ شەشی تایە. ئەڵێ بەڵێ گەورەترە، کەواتە ماکسم بۆ یەکسان کە بە ئێکس ئۆف ئای، ئێکس ئۆف ئای ئەو دەقە ژمارە گەورەکەی تایە، کەواتە ئەگەر لێرە پرینتی ئێکس ئۆف ماکس بکەین، بنووسین ماکس لە دەرەوە بۆ ئەوەی گەورەترین ژمارەمان بدۆزێتەوە، هینە دەرەوەی فۆرەکە بۆ ئەوەی ئیشەکەمان بۆ بکات، و پاشان پرینتیەکەین. ئەگەر ئێستا پرینتی کەین ئەبێت ژمارە حەوتمان بۆ نیشان بدات. ئەبینین ژمارە حەوتی بۆ نیشان داین. ئەتوانین لێرە سنگێ بخێنەتە نیشتی؟
نوسين ماكس فاليو يكسانا بشي بو نرخ اگر رنب كين دوبارة ماكس فاليو يكسانا بحوت اگر بتايو بچوكترين جمارة بيت بچوكترين جمارة بيت تنها هي ماكا بچوك روا لي رجبونا بنوسا مين فاليو مين فاليو يكسانا با ابينين بچوكترين فاليو لا ناو اريكا چنا سي امش با همان شو يكي كبراوت يعني كات هر كاميان بچوك بو يشغد بو اكات كواتا اما شونتي دو زينوي جورة ترينو بشوك ترين جماري لنا أريكا تو أتواني هر دو كان بيكو بدو زيتوا واتا بشوك ترينو جورة ترينو جب دو زيتوا تنا چي اكيت لو كادا فاري بلتر زيادة اكيت بو مينكو افيا كتري بو دانيت او كادا بشوك ترينو جورة ترينو جماري ليكاتا ادو زيتوا